دیسان کێشە سیاسیەکان لە هەرێمی کوردستان هاوشانی کێشە دارایەکان زیاتر قوڵ دەبنەوە. ئەم جاریان قوڵبوونەوەی کێشەی سیاسی لە هەرێمی کوردستان باگراوەندەکەی پەیوەستە بە ڕێکەوتنی نێوان دوولایانی سیاسی لەم هەرێمە. ڕێکەوتنی لایەنەکان نیشتێکی باشە، ئەم حەز بگەڵ حەزبان حەزبە من وەکو پێتم وت ئەگەر بۆ دەکترازان نەبێ شتێکی باشە، بۆ خزمەتکردن بێ شتێکی باشە. لەم هەرێمەش ئێمەش یەگرتن ئەوە تای بینین ئەو تەرەفی ئەو لایە، ئەم تەرەفی ئەو لایە، کوردستانیان دابش کردەوە بە دوولاوە. ڕێکەوتن لە وڵاتی ئێمەیە بۆت ئەوەی تەرەفێک بۆ لێدانی تەرەفێکی تر. ئەمە خۆی لە خۆیان شتێکی باش نییە. ئەگەر هەموو حەزبەکە بێنە سەر مێز دانوستان و هەمویان پێکەوە گفتوکۆ بکەن و ڕێ بکەون لەسەر ئەوەی بەرژەوەندی خەڵکی کوردستانەوە بەرژەوەندی هەرێمی کوردستانە بەرچاو بگرن بۆ ئەوەی نمونەیەکی جوان بە دەرەوە پیشان بدەین. کادرێکی حزبی شیوعی کوردستان دەڵێ حزبی ئێمە لەگەڵ ئەوەدایە کە بڕیاری دەستەجەمعی هەبێ لە هەموو حزبەکان و هەموو حزبەکان پێکەوە ڕێک بکەون و دابنیشن. ئەوەش لە پێناوی بەرژەوەندەکانی کۆمەڵانی خەڵکی کوردستان. پێمان وایە دەبێت بڕیاری دەستەجەمعی لە هەموو حزبە سیاسیەکان هەبێ و پێکەوە دانیشتن و پرۆسەیەکی ئاشتی کۆمەڵایەتی بۆ خەڵک جێبەجێ بکەن. و دیسان لە ئاستی ئەو بەڵێنەدا ئەو بەڵێنانە من کە لە کاتی خۆی لە پرۆسەی هەڵبژاردن وەکو بانگەشە بەکارێنە بەداخەوە نەیانتوانین لە ئاستی ئەو پێداویستیانی خەڵکا بن. ئاواتی هەموو هاوڵاتیەکی کوردستان هەنگاونانی جددی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستانە بۆ چارەسەرکردنی کێشە سیاسی و دارایەکان کە بە پلەی یەکەم چارەسەر نەکردنی و کێشانە هاوڵاتی سڤیل باجەکەی داوە. بەڵام هاوڵاتیان لە چاوەڕوانی چارەسەرکردنی کێشەکاندا بە تەواوەتی ماندوو بوون. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.